پێ خۆ کەلکتان بڕدا بە قورعان دەمەوێ هەموو دنیاسی باشە ئەو ما ڕۆشتن نعلە. وەرە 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 بە عاری کەم عاری وت وەرە. وەرە وەرە لۆ من مەکە ئەمە لەو قسانە نازانم ڕەنگ نییە خۆت کر بکەی کەژنێ تو خۆت کر بکەی کەسێک نارێ ئەوە عەقێت ئەوە عیسابت کەژنێ ڕۆیشتم ئەو دەتوو دەنووزێەوە. کوڕم ئەمنش دەزانم حەقتە بەس بابت نیتی لەگەر نەبوونێ چ دەکرێ؟ تەمەشای تەمەشای 24 سەعاتی خوای دەرێ نیتمان ئەمە فەقیرین ئەمە غەریبین دەستمان کورتە کچە گۆ کەچ نێتامی کچە خۆ لە سەنگە گۆ فەوتام دە وەڵڵای و باللای و تلای هەر دەمەوێ ئەو بابەی خۆم باش دەناسم دایە خودا دەزانی خودا دەزانی دەرێن زەمانێک دادێ زەمانی ئیمامی مەهدی بە قاقەن ئاسری زێر لە کۆشی خەرچی دەکا ئەو کاتیش بام هەر دەرێ نیتم ئیشاڵڵا هەر ناتم. خوا تۆبە استغفر اللە بە عەمەلی ئەو مجریمەمان لەگە نەکەی ئەخە کو باریان دەباری ئەتوو دیتیتت وەشی شەیتانی ئیشی لێ کفریان دەکا هیچ و پیس خوێڕی ناپیاو ئیشن نییە ئەخە تو ئەوەی باسی ئیمامی مەهدی دەکەی حەیف قوربانی خۆرەکەی بل پێ بی دەشەک بی تازە چاویشت دەربێ چاوت پێ ناکەوی. باشە چاو پێ ناکەوی دە شەرت بی نیە ڕادەچمە فیرلەندەن. ئەیڕۆ کەریم فیرلەندە لە کوێیە؟ وەڵا ئافرەت لە من مەپرسە لە جادری بپرسە ئەو پێ دەزانی لە کوێندەرە ئەم سوانم لە کوێندەرە. الحمدللە پێش نازانی دەزانی دایە فیرلە لە کوێندەرە لە ئەوڕپا لە ئەوڕپا پێش ئەوەی بگەی ئەمەریکا. دەچێ فیرلەندای ناچێ فیرلەندای هەردوو چاوت دەرێ چوونت بی هاتنەوەت نەبی خاریج هەر جادری نقوستانە خوا کوا تو بۆ لە کۆرە من بیوە کوا من ئیسراحەت دەکەم ئەو جارەش ئۆ. یەعنی پێت خۆشە بڕۆم؟ برا. تاکید. ئەرێ وەڵا. بڕۆم. برێ دەڵێ لە چاوت دەری. بە شەرت بی ناڕۆم باشە. پیاوەکە، عەیبە ئەو گارەگارەتان لە چیە؟ دگازی کە بە دوو قسەی خۆش قەناعەتی پێ بێنە. ئێ دە جارێ بارەوە قسەی خۆش بکە ئەی بە قوربانت بم دایە دەرێم بە قسەی خۆش نەک مار دوو پشتی لە کونێ دێتە دەرێ وەڵاهی خۆ داکم عەیبی نیە بەس بابم لێی ناگەڕێ. هەتا منە کۆیە کۆیە من خۆ دەزانم حەقی توە دەزانم بەس وەرە بە من برێ کا جێو جێو مەکانمان ها. ئێ غورفەش لەسەرێ دەکەین. وەرە تو لۆ هەدە بێ دەماغی ئەتو نازانی ئەمە کرێچینە خانی خۆمان نیە. ها کرێچینە. ئێ دەزانی چەند دوو غورفەمان نیە؟ با. غورفەک لۆ من غورفەک لۆ تو. ئێ کو غورفەک ئەمە وا لە ناو دادەنیشن. ئێ مشکلە نیە با غورفەی لۆ تو بی. ئێ غورفەکەی دی هەموو پڕی ئەشیایە کەوەتە لەسەر ئازای نازانم چیە هەموو تێدا وەکو جێمان دەبیتەوە. دەزانی چ دەکەین؟ دەچم 3 مەتر لای لۆ دەینم لێکمان دەم باشە دەستی ژنێ دەنێم هی ئەمن دەستم ژنێ دەنێم باشە. لۆ کۆم کورە کۆریکی دروست دەکەیت و مریشکی لە ناو دەنێ. ئەرێ بابە دەزانی زۆر سەیرە دەزانی چیە هەر قسەشی دەکەم تو مەهاناتیش پێ دەگری ئەوە چیەوە؟ دە باشە باش هەکۆ ئەوە جێشت دانا مەکانت دانا کا پارە. زانی چی بابە ئەوە مشکلە پارە نیە ئەمن ژنێکی وا دەینم بێ مەسرەف و بێ پارە و یانی هەر بە شتێکی کەم دەرچی دەرچی هەر لۆ کوڕم چمە زەمانی پێشانە تو بە ئەو بە گەنمەچی ژنی بینی. دەزانی چی بابە هەیە هەیە تو ئەم قسەشی دەکەم بە تخوا مەهاناتی پێ مەگرە. دەی دەی ئەمن دەزانی چیە چەند ما هەیە. کورە هەر یەک دوو سێ ئەو وەرەقۆکەم وەرەقۆکەی. عەقڵێکمان دەبی شاڵەوە نییە دەچین ژنێکی بە قز دەینی. بەخست؟ دەبی دەبی دوو. ژن بەخست؟ وەڵای ئەوە برێ بچن. دەبی دەزانی چیە بابە تو. دیارە پێ زانی. مامراوی نەیانێ مامراوی. بلەی سەعەکەر. شیشەکان مایتەوە وەڵای زانم تاقی دەمانداتێ. ئەتوو دیتیتت؟ چیزەکەم دیتی وەڵای زۆر لە من گەورەترە بەس مشکلەک نییە. کورە بە کەلک دێ؟ کورە بە کەلک دێ عەیبی نییە وەڵا باش. کۆم گەرە گەورە نەبی بسم ئامان بچی. نا نا وەڵا بەخوا باشە. ئەمن حەقم نییە ها. ئێ زۆر زۆر. ئەتوو ئاخر دەگری؟ ئاخرم دەگری. ئاخر سبەنێ نەرێ با ئەم ژنەش لۆ ئینام لە تەمەنی من نەبوو بە کەلک نەدا ئەمن ئەوە نازانم. وەرە هیچ مشکلەم نییە نا وەڵا. بە قورعان بە قورعان دوایە برێ عەیبی هەیە و نازانم چی. عا دەبم. هیچ مشکلەم نییە نا وەڵا. نا بابم دەی. ئێ زۆر چاکە دا. دە وەرە خۆت بگۆڕە وەرە. ها نابێ ها بە بێجامەی. مام برای بەڵێ خۆ کەس زۆرە ئەمە بچێنە داخوازی بەس ئەمە حەزمان لێ نیە لەگەڵ ئەم کەسەش تێکەلاتی بکەین ئێ دوا جاریش بە هەموو چیشێکی قایم نیە ناوەڵا. مام کەریم گیان دەڵێی لە دڵی من دای بەخوای ئەمنیش وەکو تۆ داخوازی زۆرە چیژەکەم بەڵام هەر دەیدەین بە ئێوە ئیشەڵڵا ئێمە دۆستین و ئەحبابی یەکدین دەی بزانین چۆن ئەبێ ئیشەڵڵا بزانین با ڕێ بکەین فەرموو. مامی برایم ئێمەش بۆ هەر داهاتوینە کە ڕێک کەوین. ئەجا مام برایم شەکرەکی بشکێنە بزانین تام و زاری تو چیە. ئیشەڵا مام کەریم جان شەکر هەر شیرینە و هەر شیرینیش دەبێت. ئەرێ وەڵا. مام کەریم گیان بەلێ. با سەڵاحەتەن پێت بڵێم لەبەر ئەوی تۆ دۆستیت. وە. چاوەکەی من ئێوە 15 وەرەقە بدەن بە من. ئێ. من چیژەکەم و بارگبایی ئێوە دەکەم و بۆ ئەو کوڕەی ئێوە. ئێ. ئیتر ئێوەش بیبەنە بازاڕ دڵی چی کرد دڵی ڕازی کەن و ئەوە لە من ئیتر کەیفی خۆتانە. یەعنی مام برایم ئەتوو هەر 15 وەرەقەی. لۆ خۆت یانی هیچی لۆ سەرف ناکەی؟ مام کەریم گیان. بەلێ. ئەو چیژەم خزمەتی دەکردم ئێستا ئەو چیژەم لە دەست دەچێت من ئەو 15 وەرەقەیم بۆ ئەوە دەوێ بخۆمی پێ بەخێوەکەم خزمەتی خۆمی پێ دەرخەم بابە گیان. مام برام بەڵێ. وەلەو ئەو پارە خواردنە عەرامیشە بەس درم زانی چیە ئەم درم با مەعمەلێکی بکەین دەرێم پێنج مەعازر دەدەینێ گەردەن خۆش و ئازابی وەکی گەزۆ مەزۆی عەرارت بی ئێ دەیەکەی دیش یەکمان خاتر بگرە و ئەمە خزمین و یەکیش خاتری زادری زاوات کاکە بەینەشی دێم نەمە بێگانە گوڵ خۆدا دەم نەخزم هەشتەکەی دیش ماجێ بە ماجێ بە قست وەرقەکە لۆ دەم. سبحان اللە مام کریم لەو زروفەی. کو؟ ئەمن نەمدیوە کچ ژن بە قیست بدرێت ئەما لەبەر خاتری ئەوە تۆ جارێ پێنج بدەنێ ئەوی کەی بخەنە قیست ئەما مام کەریم ڕجا لێکم وەک کرێ خانوم لێ نەکەیت دەبێ مانگە و مانگ چەند مانگی چەند بۆ دەی؟ ماجێ وەرەقەکە لۆ دەی. مانگە و مانگ وەرەقەیەک لە سی مانگدا دەبێ بێ بە خودای تەئخیر بی پەلی منداڵەکە دەگرم دەیەنمەوە. نا نا هیچ خەمت نەبێ هیچ خەمت نەبێ. هەیە ڕۆ خۆ بابم بە قست بە مێردم دەدا. بەخوا بابە خێر لەو پارەیە نابینی. دایە درم پێ بێ برێمە بە عەزەلەینە. مام ئیبراهیم. بەڵێ. ئەرێ بەخێر ئێمە کەینی بێینە پێش مارەی کەین. هەی دەمێکی دێی لەسەر سەر و لەسەر چاوانم چیژ چیژی خۆتانە. عەیران درێم با مەخۆزی مەخۆزی جاران دەبا من کورکێک با مایە لە کورکەکانی کەس نەناسی. دەمگۆت ناوەڵا بابە شین ببا مایە لە پێش دەرکەی مارێ مام برایایمی ئامان و سەدامان و چی ئەم سبێنا مام برایم لێتە دەرێ بەخۆ بە پێراوە گەورەکەی پێرە تەق سەری منم لا با مایە ئەز لە باقیت نەبا مایەوە ئای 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 لۆ دڵخوازێ. ئەرێ هەمرای ناسارم دێشی دەردگرانم شەوێیە هەمرای ناسارم دێشی دەردگرانم شەوێیە دەمڕۆن چیژەی دەخوازکان دەیدەن پێسە دیناری بە پێسە دیناری. بەسە بابا ئەرێ کوڕم ئەتوو لۆ ناچی خۆت بگۆڕی گەلە زووە. لۆ لۆ چێ بێ؟ ئەرێ بچینە شارێ دێ بەمە ناوی بچی شۆچن ئەو ژنەی بکەی. ئۆهۆ وەڵڵا قسەی دێ دەدرێم پێش نیە بچین بابا. ئێستا با بچین. ئەرێ ئێستا بچین. ئا، دەی بچین. ئەرێ ئێستا دەچم خۆم دەگۆڕم باشە. چی چی لەبەر بکەم؟ وەڵا شمەکەشی پوختە نەبا. شمەکەش پوختە باشە. ئەرێ دایە لە کەنتۆر ڕێوەنی نا کەنتۆر. دەبۆ ژنێ دەی شمەکی لۆ یاڵڵا. دەی. وە دایە وەرە بزانم چاش. ئاش بزانم چاش شەربانی نوێ دەی. بابە شەربانی نوێیەکەی پێکەم وەنیە؟ بەڵێ، بەڵێ، بەڵێ. دەی. وەرە. نا کەنتۆر ڕێیە. یا اللە دڵخواز کورە دڵخواز دڵخواز دڵەکە. بەڵێ بابە گیان. وەرە چیژم وەرە چیژم دڵخواز. بەڵێ بابە هەم گیان. کەسێ دەبێ بچێتە ڕێی خۆی. ئەمن تۆم بە مێرد داوە بە جادری حاج مام کەریمی جیرانمانەوە بۆ خۆ دەزانی ماڵێکی ڕێک و پێکن. بەڵێ. پێنج وەرەقم لێ وەرگرتوون هەشت وەرەقیان لە کن ماوە ئەویش خستوومانتە باری قیستەوە. دەبێ هەموومان جێ قیسەکەم لۆ بێنن. بابە گیان ئەتۆ بابی منی چ بڵێی من ڕازیم. باشە پێنج وەرەقەت وەرگرتیە هەشتیشت ماوە هەر مانگی وەرەقەیەکت دەدەنێ بە قیست ئەدی لە بۆ من چ دەکرێ؟ چیژم ئەمن حسابی تۆم کردووە پێم گوتوونە دەست بخەیتە سەر هەر شتێک دەبێ بۆ بکەن غەسبەن لەسەریان. باشە بابە باشە بە قوربانت بم تۆ چ دەڵێی با وابێ. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکات بەخێر مام کەریم دە فەرموو دانیشە. دانیشم. یاخوا بەخێر بێ سەر هەردوو چاوم مام کەریم دوکان دوکانی خۆتانە. عافوت کە بای بابم خۆ دوکان زۆرە بەس ئەمن نێمە ئەو دوکانەی درمدا ناکەوی. دەزانم دەزانم مام کەریم هەروەکی گۆتم دوکان دوکانی خۆتانە لە خزمەت دامە هەرچی ئەنگۆ دەتانەوێ بەسەر هەردوو چاوم. قەناعەتم پێ بکە ئەمن تەنەکەی ئێرەم پێ باشترە لە زێوی دوکانەکانی دی. هەر ماشەڵڵا ماشەڵڵا وەکی دێمە ئێرە بۆنی با بدێ. ئەرێ مزقالی زێڕ بە چەندی بای بابم؟ بە 157 هەزارێ مام کەریم. 175 کورە ئەتوو. بە پارەی خۆمان پارەی خۆمان. پارەی قەدیم. ئا قەدیم قەدیم خۆمان. دەکا 1050 دیناری ئەسلی. ئەی هەرزانە باشە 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 ساڵەکەی باشە باشە. ئانە پانا لە پانا چان. سلام علیکم. وعلیکم سلام. کاکە ئەو زێڕەی ئەولام دێ. چهان برا؟ ئەوی قونچ ها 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 ها. ئەوە؟ ئا. ئەوە؟ وەرە نا نا ئەوە چیەوە؟ ئەوە؟ ئا. ئەوە جوان. ئەوێشم دەوێ هی. چهان ئەوە؟ ئەوە. ئەوە؟ سرە بەخۆم دێنی ئەوە. ئەوە لە جێ خۆی دانێوە. ئەوە بەدەستی من ناکە ئەوە لۆ. ئەوە زێڕێک چاکە دەستوو بکە. لۆ خۆتە؟ ناوە ئەوە خێزانەکانی بە ڕاستە. هەر ئەو هاوارە بەس ئەو بەهار نییە. بەرێ مام کەریم. ئەمەیان وەک خۆوەکی ژنم هینا هاتم بەرانێکی چاکمان هەبوو فرۆشتم بە دوسێ دینار. وایە. بازار و 50 خوشکی گەورە. والله هاتم لێرە بابی ڕەحمەتیت مابوو و جۆتە خرخار و لەگەڵ جۆتە گوارەکەم پێکەوەی. ئەوە پێ پیشاندە باشە نابەم ئەو بامە. بەدەستەکی هەر نەدەگیرا. بەرێ ئەوە کوردە مام کەریم؟ ئەدی. ئەدی لۆ نارێ مارت خرانێ بی. ئەدی ئەمە نەمگۆ هاتینە لێرە شتێک. یا خۆ بەخێر بێ سەرچاوم بەرێ. گوارەکەش حەکی یەک سێوی بوو قەناعەت کە بە یەک دەستی هەر نەجێگیرا پارەی یەک بەرامی پێدا. زێڕ پێشان نازدار مام کەریم. کوڕ ئێستا هەر هەمووی خەڵکەوە حەکی ئەوە چی نابی خرخارەک و گوارە چی. بەخۆم دەبا بچێشە دەی با دەی. ئەوەتان دەوێ؟ ئاخری دەگری؟ کورە وەڵڵا گوتی شازە. بکێشم. بە تەرازوو میزانمان لۆ دانێ بکێشە بابم دەی. با لەشتان بکەمە وەرەقە مام کەریم وەنیە؟ ئایا تو دەزانم چ نازانم. ئارە وەڵڵا. کاکە دەکا 21 وەرەقە و ڕبعەک ڕبعەکەش بە قوربانی تو بی مادەم برادەری قەدیم بابمی 21 وەرەقەمان بدەنێ و خۆ چ گلەیشت نییە. دەوەشمان بێخە ناو مەقەبایەکی. کاچیم ئەوە ڕێتان دەکەمە ناو ئەو کارتۆنی خۆی ناو عەلاگەی گۆلە بەخێر بێ سەر تەپی سەر. زۆر کرد پێ نییە وەنیە؟ نا والله کاچیم. ئەجا کاچێ من. بەرێ مام کەریم. وەڵڵاهی پارەکەمان هەموو تەواو پێ نییە. بۆ هەیتمان وە نەبینیتمان یانی نەمان بی بەس هەموومان بەش مۆک و مۆک و کەدا لۆ بووچێ. وایە. ئەزا سیستەمیشم کردی. مبارەکتان بی. ئەوەندەما ئەوەندەما پێ ئەوزان چا پێنج وەرەقەک دەبی. ئەوە؟ ئا. پێنج وەرەقە پێنج وەرەقە. پێنج وەرەقەیە؟ بەرێ پێنج جار ژماردی. ژماردی زر. حەفت جارم ژماردیە. کاکە باشە. بیکەمە هەشت. ئەوە پێنج وەرەقەیە چەند دەمینێ؟ 16 وەرەقە دەمینێ مام کەریم. ئەوی دی لەسەر خێری کەنجی لۆم دەینن. ئا ئەوجا ئەمن قسەکی بە خۆی خۆم بری. ئێ. ئەوە کە دیش وەڵڵاهی حەسمان لێیە ئەتو بلێ. مانجێ بە مانجێ ڕێکی دێخین. مانجێ مانجێ شتۆکەکە لۆ دەینین و یعنی برێ بە قستا؟ بە قستا. ئا برێ بە قسط بە قسط. وەڵاهی مام کەریم بە مامی خۆم برێم ئەمە زێڕ و شتی بە قسط نافرۆشم بەڕاستی بە قەرزیش نادەین. دەزانم. بەس لەبەر خاتری تو بەڕاستی دەستی توم شکایە. عەلا کولی مانجێ ئەگەر چا پێنج وەرەقەم لۆ بینن مەمنونتان دەبم. زۆرە زۆرە مانجێ دوو وەرەقە لۆ دەینم باشە دوو وەرەقە؟ ئەم بە خۆم لۆ دەینم. ئەگەر ئەگەر هەشت بوو. بەرێ. لەولا لەولا لە برادەر شتوا بەدەستم کەت هەر هەموو دیشاڵە بە یەک جای لۆ دەینم. زۆر چاکە. باش نییە؟ دەزانی چیە مادەم ڕەقەم تەلەفۆنێکی خۆتانم دەنێ. ئی من بنووسە بابە. ئی تو بنووسم. ئەرێ زادرۆک ئەوە دوو مانگە تۆ منت هینای تا ئەو ماڵە منت خواستووە تا ئێستا ڕۆژێ لە ڕۆژان نەدوت ژنەکە هەستە با بچینە بازارەک بچینە دەرێ بچینە گەڕانەک بچینە مەتعەمەک. نا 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 کچێ باسی مەتعەمی نەکەی باسی قەرەباڵغی نەکەی ئەمن ماشەڵڵا بە قەرەباڵغی قەلبم تێکەچی کچێ دوایە مەتعەم بابە پڕی زەلامە دەبتە چاو چاوانێ درەکەم قبوڵ ناکەم. ئێ دە باشە مادەم نامبەیتە مەتعەم هەڕۆ لۆ خۆت دوو شیش کەبابمان بۆ بینە وەرەوە. کەباب؟ گۆتت چ؟ کەباب. کچێ کەباب کچێ کەبابت لۆ دەینم کچێ گەرمایە کەباب ناو هەناو دەبتە هەویر کێ کەبابی دەخوا؟ ئەی دە با ببێتە هەویر هەناوم. چ خراپە دەرێ سەر و پێچکە کێ هاوینە کەبابی خواردیە؟ ئەوە کەبابم نەویست دەبڕۆ چ دوو شیش دیکەمان لۆ بینە. کچێ گوشت حەیوانی مەخوا های جا تۆ هەموو هێندوای ڕێیەکم داخۆ لەبەر ڕەزیلی لۆی ناینە. هەموو ڕێیەکم لێ دەگری. شتەشی گران بوو عەزل لێ نەبی نا چشت بە پارە بوو قەت عەزل لێ نەبی. چ؟ وەڵ. کوو بەبێ خەم لێ پارە دەرێ لێ. وەڵڵاهی خەم هەموو لۆی پارەم داوە گوتم بابە کوی. باشە کۆمە تو وەرە بەم برێ ئەتوو یەک فەردە پارە قەردانی ئەو پارانە کوو دەیەوە ها؟ وەڵڵا ئەگە هەم بێ عەدەدەم بەس دیتم. ئێ کورە تۆ ئیشێکی ناکەی. کورە ئیشی دەکەم ئیش نیە بە قورعان کا ئیش. ئیش نیە؟ ئاخە وەشی دەمگوت کوڵ ژن بە کەرکەمە نایە ژنی مەینە دیدی چ دەکەی ئای ناموسی وەت لە کۆرانی. ئێ مامە گیان من چم کردوە من گوناحم چیە ئەمیش پێی دەڵێم بڕۆ ئیش بکە ئەوە ئیش ناکا. ئافرەتە ئافرەت چیە ئافرەت ناسکە ئافرەتی بەس زمان چ بکە بابە تو دەبێ. چیژم خۆ ئەم قسەم لەگەر تو نەکردیە ئەمن لەگەر ویمە با کاسێکی بکا تۆ بەرە پارە قەردارە. ئێ وەڵڵاهی ئیش نیە ئەوتە وەستایەک زیرانمانە پێم گۆتێ گۆتم ببە ئیشێ گۆتی ئیشاڵڵا ئەوە دوو مانگە چاوەڕێ ئیشاڵڵێ دەکەم تو ئیشاڵڵا دەبی وەنیە؟ هاوکا من ئەو قسانە نازانم کو ژدینا کو ئەمن توشی قەرداری کرد ئەوها دەبی ئیشی خۆت بدینیەوە. ئیشی دەبینمەوە ئیشاڵڵا. دەبینەوە کەیف خۆتە. نانا ئیشاڵڵا ئیشی دەبینمەوە. باشە جادر ئەوە بابە لەسەرە تۆ قسەی بە منیش وت باشە لۆ ناچی بۆ خۆت ئیشێ بدۆزیەوە ئیش بکەی. وەڵا ئیش دەکەم ئیشاڵڵا بەس بابە ها سوعبەت چیە؟ زۆر زۆر. ئەوەندەی مەرەق سوعبەتە بەس دەزانی چیە؟ چیە؟ دەرێ مەرە لۆ نایەک مەعمەلەی بکەین. مەعمەلەی بکەین؟ ئەرێ وەڵا. ئەتوو بڵێ من ڕازی بم دەی. دەرێ من ڕاستە قسەشی بکڕم. جا بۆ ناکەی کەس دەستی گردووی؟ نا وەڵا کەس دەستی نەگرتمە بەس دەزانی چیە؟ مشکلەم هەیە بەس پارەم نییە. تۆ فێری بە قست بێنی بە قست بینە. دەزانی چیە دەرێم؟ ئەگەر تو بازنەکان بفرۆشی. چ؟ چ بە گارەگار نابیتم ئەگەر تو بازنەکان بفرۆشی ئەمن دەچم تەکسێکی پێ دەکڕم. دەخۆم ئیش پێ دەکەم کەچێتە ئیش زۆرە ئەزۆ دەبینە ساحب خانی خۆمان دەبینە ساحب تەکسی خۆمان ئەزۆ سەر بخ دەدەی پارە با دەکەم ئەچم خانەی سەر بەخۆ دەگرم ئەدی. وەڵڵای جادرۆ ئەمن بازنی خۆم بۆ تۆ نافرۆشم بدەیە تەکسی ناوەڵڵا لە دڵم نایە. دەزانی چیە کوچێ بە قورعان لۆ دەکڕمەوە. وەڵڵای مشکلەی خۆتە ئەمن نافرۆشم کاکە. باوەڕم پێ بکە لۆت دەکڕمەوە کچێ ئیشی تەکسی باشە هەر چا پێنج ڕۆژکەی بازن لۆ دەکڕمەوە لە دەست کە ئەوجا نە قەردار دەبین نە تووشی قستی دەبین وەڵڵاهی دەزانم وەنیە توخوا وەڵڵاهی لە دڵم نایە بڕۆ بازنەکانی داکت بفرۆشە ئەویش بە قستی نایتی. ئەتوو دەزانی بەقە وەڵڵاهی. هەر لەوەی ئازانە ژنی بینن منداڵی بینن ئەوجە تی هەر دە کۆرانی. ئێ کورە ئەوە کوو دەبی منداڵ لە کۆرانێ خەوی لێکەت بی. ئەوەی چ ئەوەی خدری نییە هەستە کۆم بۆ بابی بابم بۆ مال وەرە ئۆخی وەرە. لا حول ولا قوة. وەڵایی نازانم چت لەگەڵ بڵێم جادر هەڵمت خەڵەتان بە دوو قسەی خۆشان. ئەرێ وەڵاهی. ئەوە دەتدەمێ بەڵا بە شەرتەک. بەرە کچە شەرتیش بە چاوان. وەعدم دەدەیە یان نا؟ وەعد وەعد تەبعەن لە جێی. باشە وەعدم دەیە لە جێتی ئەوانە کە ئیشت باش بوو دەبێ بۆم بکڕیەوە شەش تاڵی دیکە. بەسەر هەردوو چاوم من 12 تاکە دۆ دەکڕم یان 12 تاک نابی دەبی؟ خوا جادر لە دڵیشم نایە بەڵا. کچێ وەڵڵا منیش پێم ناخۆشە. قەیدی ناکا بڕۆ بدەرە تەکسی. خوا مەدە دەستم ماشەڵڵا عەز ناکەم بیبینم وەڵڵاهی نیا هەناو ماڵ ئەزای چی ئەڵێن جادر ئەمەی بە باشترە. لۆ لۆ نە هەندێ احتیاطیات بینە دەزانی چیە بەخۆم دەیبەم دەیفرۆشم بەخۆ بەخۆم دەچم لەک با دەیفرۆشم تەکسیش پێ دەکڕم ئەجا ئیش پێ دەکەم وەنیە؟ بەخوا نیوەی درم وەستا. دەزانم کچێ خۆ دەزانم چاوە لە دونیا بەس وەڵڵاهی و بیللا و تلام ژشتوو وا دەچم باشە؟ بڕۆ بەخێر چی. خۆ چاو لە دونیا نا نە کچێ خۆ ئەو شتە لە بەینی من و تو نییە وەنیە؟ کورە بەرە وەڵڵا چاوم لە دووە. وەرە وەرە بابە وەرە وەرە وەڵڵا وە تووشی تووشی سیارە خۆمان بوو. ئەرێ وە سۆریان تووشی سۆریکەی بووەوە. ها؟ ئەوە بەکار تەکسی دێ ئەوە؟ ئەی کورە این چی ئەو چامەغی سپی دەکەن ئەو لا سپی دەکەن تەواو. مەقسەم گەورەیە گەورە. وەرە مشکلە گەورە نییە نا. ئەرێ ئەوەی چییەوە؟ ئەوەی منە. سعری چەندە؟ یەک دەفتەر. بابا. وەرە وەرە بەکار کەمە نایە وەرە. کەرچی نییە. وەنیە؟ ئەو سەگە بەڕازی نییە. وەڵڵاهی ئەوە باشە. ئەوە کو ئەوە؟ وەڵڵاهی باشە باشە. ئەوە پشتێ قەیمە ها؟ ئەی میم هەرزان بێ هەرزان. ئەوەی تووە؟ بەرە کاکە. یانی خۆتە. ئەوە کاتە بۆن دێتەوە؟ سەرچاوە. باوجی قینەکە. وا مواصفاتی چی هەیە؟ کاملە. کامل؟ چی هەیە چی؟ هیچی نییە. ها هیچی نییە؟ ئەدی ئەو مەشینەی دوورمانەوە چیە و لۆ بچکەیەوە؟ ئەوە لە پێش چی؟ ئەوە لە ناوی ها عەیب نەبی ئەوە ئەوە. برا پیاو ناتوانانی بە فەواعیل خۆ دابنیشی. ئەو باغەیە ئاسنەوە. ئەوە ئاسن ئاسن. ئاسنە ئاسن. ئەدی لۆ لۆ تای ڕۆژ ڕۆژ نییەوە؟ کاکە. ئەوە کاکە ئەوە منە. وەرە وەرە. بەرێ. سوالێکت لێ دەکەم بەس دۆغری جوابی مامی خۆت بدەوە. بەرێ بەسەر. مەچینە و گێڵوانەی تەواوە؟ کاملە. عەیبی نییە؟ عەیبی نییە. کورا خە تووشی کێشە و مێشەمان نەکەی ئەمە هیچ لێ نازانی. وەڵڵاهی ئەمە ئەوەیە. وەژە ئەمە لۆ کاسمی بانە. ئەوەیە لۆ خۆتان تەمەشا کەن. وەڵڵاهی ئەمە چی لێ نازانی. ئەمە مشتەرینە. بەرێ. وەدا عازما لێ بچنە کە سەعە معرەجش. ئەرێ وەڵڵا کو. ئەوە نییە بام بڕۆ خۆک دەیناسی. ئەجەوە ساڵی مالی چەندە؟ وەڵا کاکە بە چلیە چل وەرەقە چل وەرەقەکە؟ وەڵای زۆرە. نا وەڵا نیهاتی بیستی دەدەم. وەڵاهی ئەوجە با بچین پێک دێن ئینشاڵڵا. وەرە وەرە بابە وەرە. بیستی؟ چنە لای دەیبەنە کاک بارۆز و کاک مەمۆی نییە لێوەندە پیانە بابرە خاترمان بگرن. دە وەرە. پێک دێ ئەمە مشتەری دێن ها. ئێستا نازانم بە چیانتان بگرن دە فەرموو. فەرقمان نییە وەرە دەی. وەرە کاکە وەرە. وەقفی میوانانێ بانە. سیارەکە نە 38 و نە سیوی بە 35 سیارەکەمان دایتێ. کورە نا بە قوربان بم گەلە زۆرم زەرەرە ها ئەوە چ دەکەی؟ زەرەر زەرەر لەوی وابی گای قەشی مردیە زەرەرم کردیا هەوکە دەتوانم سندێ بخۆم بیسی وەرەقت قانجازە لەو لەو سەیارەی. سی وەرەقە سی وەرەقە کورە سی وەرەقەی چم قازانجە؟ کورە ئەو گارە گارەی ناوێ کاکە بە گشت نوێکەی دەدەیت؟ کورە تو لەوەندە عەدی کەی کابرا وە لە 35 نایەتە خوارێ بە سیش نافرۆشێ. ئێ کاکە بە 29 و نیوی. کاک خدر. بەرێ. ئەوە سەیارەکەمان دا مام کەریم. بەرێ. دەیدەنە مام کەریم بە 34ی. هیچ قسەی مەکە. کاکە وەڵای زۆرم زەرەرە. دەبینە خوا عەفو کە بینە زەرەی چی بەسە واز نیە لۆندە ئیشی لە مروسە کاکە تەواو دەی. بەرە تەواو بوو کاکە. دە باش کاکە. ئا کاکە زا خێری بی. کاک خدر. بەرێ. ئەوە سەیارەکەمان دا مام کەریم. بەرێ. بە 34ی. 14 وەرەقە مقەدیمەیە. بەرێ. 20 وەرەقەش مانگانە لۆت دەینین. بەرێ. باشە؟ باشە. مام کەریم قایلی؟ قایلی قایلی. جێم لێ نەبوو لە با هەراوەری های. کاکە خۆ تو کەفیلی. کورە من کەفیلم کەفیل خوا عەفو کە کەفاری سەد ئەوەندەی وەردە. کورە کەفیلە کەفیل خوا عەفو کە یا ئەمە کەفیلمانەوە چییە؟ وەنیا تو هیچ خەمیان دێت نەبی واللە باللە لای نەشمان بی هەر نامان بی مەقسەدم ئەگەر نەشمان بی هەر دەمان بی. مامۆستا بەرێ. ئەمن ئەو وەرەقەی بیرمە چێ دەرێ؟ بینێ ئێرە مەعرەز بینێ کنەمە. هیچ خەمت نەبی. دەنێ تویان بدەنێ کا خدەی. نا بدەنێ کنەمە ئەوە دەنێ کا خدەی. ئەمن ئەوە دەناس. ئا ئەرێ وەڵا. باشە ئەمن خدرە مدرێ ناناس. کاکە هەزار خێری لێ. دەبا هەستم بابە هەستم. ئێمە چای بینە چای چای بە ڕەنگیان ببینە. ئەرێ وەڵا. باسم چەک سیارەکە کاکە. کاکە باس. ئێوە دە چاکە بەخوا. سەد خێری لێ ببینە. ئەوە لەسەر خێران سیارەکەشمان مبارەک کرد. ئا؟ ئەوجا دەرێ لە خۆت ئازا بە پیاو بە ئیشێ بکە وردە وردە ئەو قستانە بدەوە. دەرێ کو؟ برە دەرێ میشێ بکە باش کەم وردە وردە ئەو قستانە دەدەوە ئەگەر لە پێشە خۆت بی. ها؟ کورە قوس لە خۆت ئەو قستانە بدەوە قست. جوان باشە جوان. باشە باش خوا کەریم ئینشاڵڵا. ئەگەر لە بلوکەی بی. دەرم ئیش باشە بابا. ئینشاڵڵا نییە دەبینە ساحب خانی خەمە. والله خوا بکەوە بی. ئەرێ والله. ئاگا لەو سەیارەی بی. ئاگام لێ لێ. کورە کۆم دەبی زۆر ئاگا لە خۆ بی ها. دەزانی بابا دەرێ تایە پشتەوە ناسوڕێ. ها؟ دەرێ تایە پشتەوە ناس. عەیبینە عەیبینە. عەیبینە ها؟ ها ئەگەر لە پێشە خۆت بی. ئامۆژن شتی جوانی پێیە زانی؟ کامەت دەوێ؟ وەڵا جا بڵێم کامە وەڵا حەزم لە هەموو شتەکەم. جوان بکەم نایە نا. جوان. هەر مەکسێکە بکەم. ئەوە سعری چەندە؟ ئەوە بە 4000. 4000. چییە؟ گران دایک هەر مەکسێکە بکڕە. ئەوە جوانە ئەوە. جوان جوان. ئەدێ ئەوە سعری چەندە؟ بە 25. بە چێ؟ 25. هەفتەی بە چەند؟ هەفتەی 2000. ئێ باش. وەڵام گریە دەمەوە جوانە. هێڵی. ئەوە کلاسە مۆرە باش. ئەوە بە 3000. نابێ کەمتر نابێ؟ با 28 بێ. بەس ئەو هەفتەی پارەمان نییە. باش قەدیم با هەفتەی. بەڵا هەفتەیە پارەمان نییە قسەکە نادەینی. مشکێنە با هەفتەی. ئا هەفتە دەیدەینێ خوا کەریمە. خوا کەریمە دەی. بای هەندی هەر دەست. ئا ئا ئامۆژن شتی زۆر جوانی پێ زانی؟ ئەدێ ئەو مەقەسە سعری چەندە؟ ئەوە بە 3000. ئەی بابا ئەو شتی تۆ لۆ هێندە گرانە؟ کاکە ماندی نەبی. سەرچاوم بەخێر بێ. ئافرەت. چییە؟ ئەو کراس کوکیا. چی بوو؟ غەمت نەبێ بە قستم کڕیا. بە قستە؟ ئا ئا. ئەرێ وەڵا مامە ئەمیش کڕیتم ها؟ کراسێکی زۆر جوانم کڕیوە. کاکە پژێن مژێن نەکنێ بای بابم. پژێن ها؟ پژێن ئەوانە پژێن ئەوانە. بە قست ئەوە ئەوەش بە قست دەبی؟ ئا ئا دەبی. ئەوە کورتە کورت نابی بابە. دوو قڵ بکە قڵێ. چێلەوە چمانە؟ کاکە ئەوە منە عەزێم برد باشە؟ باش. بەڵا ئەو هەفتەی پارەم نییە وەکو پێم وتی هەفتەی دیکە هەردوو قستەکە دەدەمێ باش؟ مشکێنە. خوا حافیز. خوا حافیز. خۆک تەکسێک نەهات بەو گەرمایە. ئاه ئەو تەکسێک هات. واسە پێش. فەرموو کاکە چێن دەرێ دەرێ بەسەر چاو فەرموو سوار بە سوار بە. عەفوەن کاکە جان زەنم لەسەر خۆم نەبوو وامزانی مازدەیە. وەڵڵای ئەو عالەمە زۆر سەیرە کە ئیشی پێ دەبێ هەزار مەرایی لەبەرە دەکات. ئەوە دوو مانگە چیژیان بردووە کەریم دە خۆی دیارە نە پارەی دیارە نە سەردانیشم دەکەن ئەو عالەمە زۆر عەزایبە بەڕاستی بەڕاستی من لەگەڵ ئەو حەرەکاتانەی نیم لەگەڵ خەڵکە چۆنە بێ بۆ خۆم دەچمە لای کەریمی یا دەبێ پارەکەم بداتێ یا خۆم معامەلی لەگەڵ بێتامی کرد کەریمەوە کەریم بێتامی کرد. مام برایم یاخۆ بەخێر بێ کوی باش تاچوو وەزعت تا ئێ کورە لۆ دیانێ دەفەرموو فەرموو دەفەرموو فەرموو یاخۆ بەخێر بێ مام برایم دەفەرموو چۆ بۆ چۆ چیرە ژۆرێ تو خدای عیب ناکەی کەریم تو خدای عیب نییە بۆ تۆ تۆ پیاوی دا ئەو ئەو کەڵک چێ تێ چێ کلاوەتت بە من کرد. دەنای خوابی لە سەلاواتەکی لێدا شەیتانی بناڕ هەزار جار سڵاوات لە دێری پێغەمبەر. دەبا چی چایەکی خۆ چایەک. نایم چای تۆ ناخۆم چای تۆ ناخۆم. بابە بەخێر بێی. بابە چۆنی باشی چۆنی بە قوربان ئەرێ مای لە دە زەمانە. ئەمان چ بۆ ئەوە چیە ئەوە گارە گارە. چیژمەوە چای بە تو کەتێ دلی گەرم دا. ئانا بابە گیان عەیب نییە. لێ دەنێم لێ دەنێم چای لێ دەنێم. ئەمن چا ناخۆم بابە چای ئەمڕۆ هەر ناخۆم. نایم چای ناخۆم. تۆ خودای تۆ عەیب ناکەی عەیب نییە بۆ تۆ کەریم هەر نا هەر ناپیاوی بەو دەرجەیە لەگەڵ من کا پارەم کا وەعدت کە هەموو مانگێ تۆ وەرەقەیەکت بۆ بنێری تا ئەوە دوو مانگە نە تۆم دیوە نە پارە. وەرە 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 یاخۆ بەخێر بێ مام برای دەبۆ تو دانیشە ئەتو بابەتی دەچی بەغاد دوو مریشکان دەینی دەی ببینم غاد پیاوەکە کا پارە پارە مام برای پێنجێک بە قسط بینە بە قسط لەکن عیدەر شەری عیدەر شەری دەبۆ بێ یاخۆ بەخێر یاخۆ بەخێر مام برای وەر وەر یاخۆ بەخێر بێ سەر سەری سەر چاوم مام برایم ئەرێ خزمەت گواڵی مام برایم نە سەردانە نە هەوارە دەرێ چیژان بە دەرخی خواستیا ئەحمە لە داک و بابت. باشە جەنابی کەریمی قەول نەبوو مانگێ وەرەقەیەکم بدەیە ئەوە دوو مانگ بەسەرا چوو کا پارەکە کا وەرەقەکە. دەزانی چیە مام برایم ئەوە مانگێ ئەولاتری پارەکەم هینابوو هاتمە پێش دەکەی ئەو جیرانە مایەخە گرتم وەدی خێر دەگاتێکە هەیتە شتەکم بدێ داچی منداڵ نازم عەمەلیات دەکرد نازم چی لێ دەکرد ئەمیش دەستم لە باخچەیا کرد ئەها کورێ وەرەقە هاتە درێ ئەمیش پێم عەیب بوو کورە گۆتم دەخێر ئەخێر هە بەخێری مام برامی دامێ ئیشاڵە شتۆکە کرد لۆ تەرتیب دەکەم مانگەش ئەو هەو ئە دخواست دە چایەکی بدە چایە لەو چایە هەر نەگەشتێ ئەرێ خۆ بریشکە سۆرە دیەوە. وا هات وا هات مامە گیان. کەریم ئەمن ئەوەی نازانم هەقی ئەو دوو مانگەم دەدەی و تا ئێستا بڕۆم. ئەوە دەڕۆم بەم دەیە بڕۆم. دەزانی چیە خۆ پارەکە هەیە هەیە بەس خۆ من لەبیرم چوو قسەشی بە مام برایمی برێ. فەرموو. مام برایم ئەوە لە مادەی 140 ناوم دەرچووە. ئەتۆ؟ جا بە تۆ خەڵکی کەرکووکی؟ ناوەڵا. ئەدی؟ کورە خۆ ئەفگانی داچی منداڵە کەرکووکی نییە؟ ئەجە بە ناوی ویم نووسی وەکی پارەکەم وەگرت ئینشائەڵا هەش وەرەقە ئەو دەستە حازرە ئینشاڵڵا. های های لەو بەزم و ڕەزمەی کاک کەریم ئەشهەدو بیللا تۆ مناڵ خەڵەتێنی. کورە نا نە خەمن نەی بە خودا ئەشتانە لە بەینی منە بابە ئەمن ئیلا دەبێ ئەو پارەیەم بۆ بدەیە مام کەریم ڕجال لێ دەکەم. بەسەر چاو بەسەر چاو مام برایم ئەوە چەندی مانگیە؟ ئەوڕۆ ئەوڕۆ سی مانگە. سی مانگە سبەینە دوو سبەینە ئەمما سێی وەکاتە قەردی عەف گوندم کردبی سێ چا وەرەقەت هەر لۆ پیا دەکەم و لە دەستت دەنێم چ گلەیت ما مام برای. خوا بکەم وابێ ئیشەڵڵا. نا نە خەمە لە منە خۆ پیاو. ئەگەر وابێ چ گلەیم نامێنێ لەگەڵ. ئەو پڕە پڕەی لێ چیەوە؟ چی لێ نازانم وای لاگە پاتریکیش کرد. أيوب. جيب لي بلاك اسبانا 16. ئەوە 16 نییە ها مو 16 غەبی. ئەوە تەو ئەوە 16. وەستا کە چۆمانی نەبی. يا هلا مية هلا. باشی ماشینەکەمان تەواو نەبوو. انت انطيني فلوسي ها اشتري مواد مواد دكري ماكينه بثلاث ايام بيخلص يا عيني چاوی من باوی من. باشە وەستام پاش سێ ڕۆژ کە پارەکە دە بۆ دەینم. باشە؟ ثلاث ايام اه سێ ڕۆژ سێ ڕۆژ بطن بطن چاوم. باشە. بطن چاوم. زۆر سوپاس. الله وياك الله وياك. ئەو سندان کوشێژ ئەندرێ مزەخەی ئاوێ ئاوێ هار وەها دەکە تێکە چی چی لێ بکەم. یا وەڵا چانە با تەلەفۆن لۆ بام کەم برێ بابە وەڵا ئێستا عراقی تێک چوو نازم بی بۆمە چنکە وەستایەکیش یا ئەڵڵا. ئەلۆ بابە کۆی خۆش بی سەلامەت بی. ئەرێ وەڵا ئەوە سارەکەم لێ تێک چۆ گوتم بی بۆمە چکە وەستایەکی ئا وەستایەکی باش بی لە چێن دەرم وەڵا لای شاپاوە ئەو لای مە ئا دەڕۆ دەڕۆ بایەندی ئێ کورە بابا جەم حارەبی توسوانم چی پێ برێم برادەری عەسکەری باشە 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 بەخۆم دەستمەکەنی وای پێ دەرێم. آه برق عربي دزال دزالم تعال ولا يمشي بروي اخوة عافيس. ايوب اعطيني تي 10. السلام عليكم. عليكم السلام. باش وستا اهلا وسهلا. وضعك كوا يا هلا مية هلا. آه والله سيارة كم تيبتوا سيارة ما يعني عاطل با عاطل بو با بام قوتي امين هذاك نتو. با با يعني شنو ابوك؟ يعني ابوك ابوك هي والله. مو ابوي ابوك. ابوك مال اني قلت بروكن انت. ابوك كي ابوك؟ والله. كي كريم كريم. كريم قلبي المتروس كريم. اتو ماي عرب اني كوري كريم بيطالع طالع. الكريم منو كريم؟ كريم يقول بام يقول اني بالعسكري ده قال انت يقول صديقي صديقي. آه كريم بيطالع. صدق صدق كان صديقي من الريف كان يجيب لي جبن ولبن. اي اي بام يقول هنزل لو ما دجرتو بام يقول من العسكري قال لك زي يقوم يقول دباب نفس شاني قوم لنا تقم في لكن وهو صدق صدق اي اي ويا هذا السياره كمان تيتي. ابوك كان كان اطلبه خمس دنانير هسه ما جاب لي. انا والله ان شاء الله جاب لي. انا هو السياره كم تيتي؟ ايش بي سيارتك؟ والله ايش بي سيارتك انا والله؟ مو سيارتي سيارتك. ايه سياره اني يعني سياره ايتو ايتو يمنا. اه ايه سياره ايمن. تعال تعال ها هنا أنا. إيه. تعال اخويا. ايه برسلف برسلف ليه دم. إيه؟ برسلف ليه دم اقم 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 بالبشتو بالقزوز. يعني انت تسوي لو سيارتك يسوي. إيه سيارتك تسوي انا مو تسوي. مو سيارتي سيارتك. إيه يلا اخويا راح اموت وياك. انا والله. تعال وسطى مرتشو عفوا وسطى وسطى قيتشو قيتشو قيتشو. إيه، وسطى قيتشو. دقيقة دقيقة أنا أفتح. أنا أفتح زين. على كيفك؟ ما مشكلة. أخويا عيبك كله من هنا والله. أيوب. بلي. تعال جيب لي أيوب. جرنفيس. جيب لي جرنفيس. مو أنت. هو. مو أنت. يلا وسطى بقربان ضمني. أو عندك قصة ماكا ماكا أنت لا تحكي وياي. ما مشكلة. مثل ابوك ابوك كان هيك لسانه هالطوله. ئەرێ وەڵا جەرب شلۆن درێژی چاوەکەم. ئەو ئیشەکە باش بڕوە. روح شغل شغل. ڕۆ شەغل. ڕۆ تو ئیشی شەنەکە و مەنەکە. شغل السيارة. يلا كاكا دو شنة بينا شنة. سيارة سيارة. عفوا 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 عفوا. جيجي جيجي. ها. شغل. ما عليك كيفك. انزل انزل انزل. انزل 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 انزل. هو ده شيء هرزن هرزن كلها. انزل انزل بابا ولا اخوان ولا اخوان. ايه ايه ايه. ولا اخوان. هذا السيارة مالتك. ايه. ها؟ اه. مي. إيه. ويا بنزين مخلوط يعني او لقى بنزين شو يسمونه؟ بتيكن. اتي بتيكن. والله لا قو بنزين خانه نسل زادي بدا بدا فرجنا قو ايان تيكن. اي هلا والله. هسه راح اسوي لك كابريتا مالتك. إيه. بعد دير بالك لا تخلي بنزين واو بيكوا. ايه هاي المشكله معنا اللي ماري ام هر او معنا مزقه شيء ده خمس او هينك ما هم دردين باشا ان شاء الله. شو تقول؟ والله انا يقول وسطى لو يقرب او بارتي لك ما بي لك ما بي سرب دكا والله والله سرب دكا دزاين له هل اي كم دك. اقول انت بالهذا هذا. اي بالهذا. بالهذا او بال يعني كم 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 لك ما بي سرب دكا. يخلي له مي. باش هاي كذا مشكله ماي. او زياده وكان غالي بدك. ما عندكم كتري بالبيت؟ ايه كتري اه. كتري كتري او كتري او كتري او كتري او شويه بالنار خليه ينبرد هذيك الوقت خلي او تيكا. ده ما تساعدنا كمان يا. ايه تمام. دقيقة. باش دقيقة يلا مشكلة لي حد دقيقة راهو دستي. ايوب ايوب جيب لي فلاج اسبانا. جيب لي فلاج اسبانا. انت لا تحكي اقسمك مكة مكة اقسمك. هسه تمام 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 تمام. اخويا والله انت وستا مرتشو مرتشو عفوا وستا قيتشو قيتشو قيتشو. بيش يعني بيش بالبارا بدم انت؟ 15000. 15000 والله باش دوزان يعني بازدا اتو بازدا بازدا بازدا. مشكلة بازدا يعني اي بازدا. هاي شنو؟ هو 10000 ما با بقصد بي بام بارك دا انت زين يا اخي ما يصير. لا لا بابي بابي يقول وستا مرتشو صديقي صديقي. مو مرتشو قيتشو قيتشو يقول صديقي صديقي زين. انت نسيت شو اسمك انت؟ اتو ناوتشيا. يعني بالجادر جادر. مو تشادر تشادر يعني شو اسمه خيمه مو جادر. جادر. ايه يقول تشادر. لا لا يعني جادر تمام. يلا بس جيب لي 10 اتو بيني ديك. جيب لي 10 حتى حتى روجي قيامات. حتى روجي قيامات مشكلة قنية تمام؟ اهلا وسهلا اخو عافيس يلا باشا. التلفون بالرقم الشيبي. الو کاکە باشی؟ سەرچاوم باشی کاکە. ئەرێ برام ئەنگۆ پارە لۆ نانین چاوەکەم. ورە وا دێن وا دێن ئەمن وا لەگە بامم سیارەکە لە گەراجێ ڕاگرم پارەکەت بە تەواوی لۆ دەینم. دە باشە مادەمە هەوابی زۆر چاکە خوا حافیز. خدا حافیز کاکە خدا حافیز. کاک بەهرۆز. بەڵێ. ئەوە سەعات 11 مام کەریم هەر نهات ئەدەتونت بۆ سەعات 8؟ خوا حافظ مام کەریم مەشغوڵ بزەشی نەخۆشیەکە شتەکە حەسەتەچیت لەوە تەنگای. مام کەریم پیاوە چوانی هەدە بۆ دەینی. والله زۆر مشەوەش زۆر زۆر نا بلا نا مشەوەش مام کەریم وانیە لە بۆ دەینی. دەترسێن لێ. نا نا هەردێ. عەیدەتیەکە مادخرانە بی. دەراوەستە پیاوەکە دەراوەستە حاف. وینە بێگودیسی چاڕ چێرت بێ بدۆشی ئێ ئەجە چێ بدۆشی ئەوجە بۆ هەوێزی بمارە ئەوجە خاک بۆ ئای بینە ئەوجە بۆ قژبولی خڕکەوە. ئەوجا من چ مەجبوور بۆ سەعاتەش تاش بووکەکەم دەبەم. کەکەی دیبێ کەکەی دێبێ وەڵا هیچ لۆ ناکا. وەڵا مەجبوورە. ئەرێ ئەو سفرەیە دەرێ نوێیە؟ ئەوە دا دەرێ کردی ئەو سفرەیە؟ ئەرێ وەڵا تازە کڕیم. وەڵا ئیشێکی ساخت کردایە. ئەوکە پارەمانە چێ بۆ دیسان؟ بە قەست کڕیم پیاوەکە. ئەمە قسەیە دەرێ تازە بەر چاوم دەکەوی. ئەدی مامە گیان ئەوێ ڕۆژێ ئاگا لێ نەبوو لەسەر عەرەبانە ڕاوەستابووم کڕیم. چلۆن دەگێڕیەوە؟ پارەمانە چیە بۆ تو مەخسی نەگێڕیەوە؟ جێی مەدەیە بە قستم هینابوو. ئا مشکلە نیە. ئا. خۆ هەموو هەفتان دەیدێ؟ ها؟ هەموو هەفتان دوو هەزاری دەدەمێ. بیر لۆی بکە ئازاد نابێ لۆمان دەرناین. تەلەفۆنە. هەلۆ. باشە ئەو چایە لۆ ناخۆی تۆ؟ ئەرێ تۆ کاکە تەلەفۆن دەکا. کاکە تۆ چایە خستی؟ چێ؟ کورە خەستمە تۆ چی؟ مام کەریم ئەوە ئەمنم ئەوەی سەیارەم بە قست دا بەنگۆ ئەو پارەی لۆ نانێرن. کاکە من کورە کو نانین ئەوە لە کەرکوک چەمە لە ناو تازەی دانیشتین بە خزمەکە بەبەر تەقینەوەی کەتیە ئەوجا تاجە و هەرا هۆریایە ئەرێ وەڵا وا لەسەر قەبرانین. اعوذ باللە من الشیطان الرجیم. وەزبە خوشکم وەزبە ئەوە هەموومان دەبرینەوە وەڵێ هەمووانەوە ئەرێ وەڵا گوناحت دەگاتێ دوعای خێری لۆ بکە کاکە بەخێر بێ سەر چاوم. هەدیەتە الفاتحە. حەمەد بەخێر بێ. ئەرێ کورە بابم ئەتوو هەر دوعای بکەم بە سەلامەتی بێمەوە هەر پێش ئەوەی بێمەوە مالێ پارەکە لۆ دەینم واللە کاکە لە کەرکوکێ وەزع ئەوەندە خراپە دایمە تەق و یا اللە یا اللە تەق و هەیا تەقینەوە. تخوا مام کەریم وەچی هاتیەوە خێرت دەگاتێ پارەکەم لۆ بنێری. خوا حافیز سەرچاو بەخێر چی. خوا حافیز. باشە لەو وەختە خراپە لەو تەلەفۆنەم لۆ کرد دەبی مام کەریم چێ مردبی. جادر ئەوە کێ بوو؟ وەڵاهی نازانم. ئەرێ بابە ئەوە کێ بوو؟ وەڵاهی قەناعەت کە ئەمش بلێم نازانم ناوتە درۆ نازانم مهم یەک لە قستەکان. سلام علیکم. سلام ورحمة الله وبركاته خێر. ئەوە هاتیمە پاکەتەکی دەبەم. ئەوە بۆ چەند؟ ئەوە 18 و بۆ 19. ئاها ئەوجا بابتە 20. پارەکەت بە یەک جاری دەدەمێ و خش بابی بابم. ئێ؟ باشە مام کەریم سەرچاوە. سام خەمان بازغارەشی لێ پێکەم. ئای ئەندرێ پاکەتە پێ نییە نە دەشبولی دەستبولیشی نییە با لەو دوکانی لادا پاکەتەشی بکڕم لەسەر هەموو خەمان یا ئەڵڵا. خۆشتەمان دینن باش کاکە ئەرێ قۆدی شیری تێ وەنیە قۆدی شیری برێ جات شیر دۆچێ لەم دارم هێنەی چێ ئەدی پاقلاوە لەمادە پاکەتەکەم پاکەتی پەرلەمان ئەو بە چەندەوە؟ ئەو 2500. ئێ وەڵای گرانە. بە دووەکە بەس. دووەکە بەس بەس. بردەیان ئەخرە. مشکلمان. ئەوە وەڵا هەر پێ بەخۆیان. ئەوە دەزانی مشکلمان نییە من ئەو هەزار دەمێ 1500ەکەیش با بە قسط بی. لۆ؟ ئەدی ماشەخ. سەرچاوی. بە قسط نابی وەنیە؟ با بە قەرد بی. کاکە بە قسط نابی. کە لێوەندە ڕەقە خەیال هێنا خەمارە. بۆ خودا وەزعاوە. بۆ تۆ وەرە لەو شارە ئیشێک نەبی وا پارە پاکەتیش پاکەم پاکەت. دەوەرە قستی بەو عارێ بدەوە. کورە بە قورعان من جێ کابرای با مایە. کورە وەندە غەریبم وەندە غەریبم بە قورعان خێرم پێ دەکرد. بزانین چەند فەقیرم و چمە ژۆرێ بخۆم زگم بخۆم دەست. ئەخە ناتوش خێرت نییە ئەگە خێرتە با تا ئێستا پارە پاکەتەکەم ئیش دەکرد. ئەخە نۆ عەمرم نەمینێ لەگەر تەکسی مەرێ وەڵڵا. ئیشیش نییە کاکە ئیشیش نییە وەڵڵاهی بیللاهی و تیللاهی ئەوجە وەرە کورە خەم ئەوە نییە وەرە پارەی پاکەتەکم نییە زادرە هەمە قستانە کو دەدێوە قوڕم بەسەری با بڕۆم با بڕۆمە تا بەنزینەکەم خلاص نەبوو. پارە پێدە و جەمەدانی من بکە ئەوەش بوخچە بوخچە دی ئەمەۆژێ کراسەک و شەواڵەکەم بزر دەبی ئەوکەوە کوڕێ من برێ ئەوە چیتی کەونەکەی فادا چۆ ئی نوێی کڕیە بە تاکیدیشم بە قستی ناکی هەلۆ ئەتوو چێی؟ مام کەریم ئەمنم ئەمن حەیدەر زێرنگرم. ئا حەیدەر ئەتووی کوی باشی بابت کو باشە تخوا گە تەلەفۆنەکەی نەدەێ بابت بارو قسە لەگەڵ بکەم گەلە وێژە نەمدیتە. کورە خوا عەفوت کە ئەتوو بەو عارە لە بام دەپرسی ئەدی بام بەوە دەسارە نەمردیە؟ ئا مردیە کورە وەڵاهی لە بیرم چبوو حەیدەر ئەچی دی تێگەیشتم بابی وەخت خۆ پێکەوە لە لە عەسکەری بووین. باشە گۆ پارە لۆ نانێن ئەدی قەولا نەبوو سەری ئەو مانگەی ئەو قسەم لۆ بینی ئەو زێڕەی. ها پارە؟ کورە بابی بابم ئەمن پارەکەم نارد شەش حەف وەرەقەم دا جادری. کاکە ئەمن پارەم لە جادری وەرنەگرتیە بەخوای. کورە کوو نەیهینایە؟ باشە مام کەریم بەخۆت دەزانی ئەمە ئیشمان بە پارەیە کار و کاسبی مە بە پارەیە ئەمە گا پارەمان لە دەست نەبی ئیشمان پێ ناکرێ بەڕاستی. خەمت نەبی خەمت نەبی بۆخۆم قسەی لەگەل جادری دەکەم ئەوە دەستی لە ئیشەکی گیر بووە دەست و پارەی شەڕە خەمت نەبی ئیشەڵا وە دەکەم هەفتە گیری هەمووت بەیەک جاری لۆ دەینێ بابی بابم. دەی باشە خواحافیز. خواحافیز بەخێرچی دەزانم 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 هیچ خەمت نەبی هیچ خەمت نەبی ئەرێ وەڵا هەمیش وەزنگۆ دەزانم خواحافیز. خواحافیز. واللهی واللهی وەستا مەچۆ وەستا خیچۆ هەر ما يشتغل والله والله ما يشتغل والله تعال اخويا هي هي انت يقول فرفرك ماكو والله اكو انت هم جيت؟ والله انت جيت انت انت مو اني ايه جيت يعني والله جيت للرهال جيت جيت زين اعطيني فلوس اه كاكا تمشاه وسط اخويا بتلاض لايد اني اقدر راقد راقد برسلفم ليه داوا كرت خرت خرت ايه ليش بالقرد خرت؟ ها بي مي ها؟ بي مي يقول والله والله تاكان عيبيني أو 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 مو تايا مو آه كم؟ باش لا تخلي او او بي او بي اعطيني 10000 هاي خمسة لا اعطيني 10000 ايه بام داي نخ لا ما انطاني ايه تلفون جو كدداتي أبو ابوك اه خابره انت خابره ها انت خابره امم تاخ امم شي انت خابره بالتليفون ما عندك تليفون؟ تليفون بابم اه بكره والله بعدين فين ما انا ما ما عليه ليش؟ ما عليه خابره هسه ها آه هذا هذا بالكريم اوكي هذا تليفون ابوك؟ ايه ابوك اي بابا اه اي بابا آه. هەلۆ حجي شلونك؟ الحمد لله بالخير لبن ماكو لبن هالايام کورە یابە کا لبن و جبن لەو بێ بارانەی مەتەر مەتەر ماکۆ یابە حجي هاي آه، ابنك ابنك جادر هذاك اللي سويت سيارته 10000 دينار مطلوب ما جاب لي هسه يقول لي هم سوي سيارتي وەرە دەبی دەبی ئینشاءاللە دەبی ئەکۆ ئەکۆ آه، ئانی قریب كل صناعة بالصناعة آه، يجي هسه يجي يعطيك فلوس يابا يعني آه، احباب وصديق آه، يعني ماكو بيننا فلوس يابا يعطيك ان شاء الله يجي يجي زين زين حجي هاي على خاطرك على خاطرك انت صديق قديم اتو برادر قديم اي حجي ما يخالف ما يخالف لبخات انت ما يخالف أه. لو ما ابوك بابا النبي ما بدي دي قابل اني عندي جامع عندي حسينيه اري والله. جيب سيارتك جوا. سيارة بينا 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 جراج. بالجراج؟ يلا. إيه أخوي. وەستا پارەکەم لەگە پێوە نانێ یاڵە مشکلێ نیە بەخۆم دێنم. دڵخواز چیژم دڵخواز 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 چیژم دڵخواز. بەڵێ بابە گیان بەخێر بێی. باشی؟ خۆش بی دەستمان. بڕۆ عەبات بێنە وەرە خێرا. عەبام بێنە عەبام بۆ کوێ بڕۆ بێنم؟ عەبات بێنە وەرە ئەمن چت پێ دەڵێم وا بکە دەڕۆین. بۆ کوێ دەڕۆین؟ دەڕۆینەوە بۆ ماڵەوە. بڕۆ دەی. باشە بابە باش. بڕۆ دەی یاڵا. دەی خێرا. چاو چاو تەماشای کە. بە خودای بخەوی نەخەوی چیژی خۆم دەبەمەوە بۆ ماڵێ و ڕزگاری دەکەم لە دەستتان. بڕن یاڵا دەی بە پێشم کەوە بە پێشم کەوە. خۆ بردیوە مام برایم وەرە وەرە ئەگەر بە پارەیە با قستی ماگەکەت بدەمێ. ئێ کورە دەخوا عافت کە دەبا زیاتر بێتەوە دوو قسە لەگەر زیاتری بکە ئەوجا ژنی بۆ. کورە عەمری خۆت و جادریش نەمێنێ لە بۆ قیسیشت. مامە تخوا تکا لێکەم بە جادر بلێ شتەکە کوتوپڕ بوو چ بکەم ناچار بووم. ئا مامە تخوا لە بیریشت نەچێ بە مامۆژنیشم بڵێ بڵێ قستی ئەو عەبایەش بداتە خاوەن عەرەبانە. کاک بەهرۆز باشە ئەتو لۆ توشی ئەو کابرایە کرد؟ خوا ئەتخۆ سەبرە چی بکە تەحەمولت هەبی. ناچێشم. دە پێکە دەی. ناچێشم. دە پێکە. ناچێشم وەڵا زەوقی جگارە کێشانم نییە. ئێ کاکە مسوام ئەو کابرایە خوایە ڕیش سپی و قەت تووشی زەرای ما نەبوو ڕۆژەکە پارەی تێزا کە سوارە. باشە مادەم نەتدەزانی ئەوهایە نەتدەناسی ئەدی کوو بیە کەفیلی؟ ئێ کاکە من زەنبم چییە؟ گوناحم چییە؟ مسوام ئەو زەرەمە درۆزنە. بەهرۆز کوو لۆت فرۆشتم ئەوهاش موشکیلەکەم لۆ عەل کە. هەستە با بچین هەستە با بچین مشکلەکە لۆ عەل کە. تەئکیدم ئەو مارە هەوە ئەو مارە نەبی ئەوە بی؟ ئەکیدی تو؟ هەوە تەئکیدم. ئەتوو وەرە برغی سندان کوشتی لە چێ گیر بۆ گیر. شت دەبینم کەریم ئێستا. کورە چێ سەلامە؟ کەریم کەریمۆک لە چێن دەریەوە؟ ئەرێ لۆ قسەی ناینی؟ کورە دەینم بابم دەینم. هەتا کەنجینێ لێت دەمێ چووە؟ کورە لەکەی کورە کورە لەکەی کورە لەکەی. کورە لێ دەدەم. شەمار یاڵا هەرکای بایە شەمار بایە شەمار بایە شەمار یاڵا هەرکەی بایە شەمار ماشەڵڵا یارم تەنزوانە داڵێ یاری من خێر بخوایە مارێ خێر بخوایە بە عەلی ڕاگرمە تا من ڕقەمی نەگرتیمە. ئای ئەرەو تەلەفۆنیان نەگرت. زادرە توی؟ ها منم ئەمن. زادر. چە؟ کورە زووە لەو ماڵێ. لۆ؟ نازانم سێ چوار زەلامات لە بابتیان دا و ڕۆیشتن. کێ لێیدایە؟ چەبرە بێتەوە بێتەوە. زوو وەرەوە زوو. ئەوە هاتم وە هاتم وە هاتم ئێستا دێم. ئە سەرچاوم دایە سەرچاوم. بابا ئەو چێ لێدایەوە؟ چێ لێدام؟ هەموو خەتای ئەو قسقستۆکەی جەنابت بوو. ئێ ئەمن لۆ؟ ئەتو لۆ؟ وەڵا بابم خەتای من بوو. ئەگە من بە قسەی تۆ نەخراتا بابم کو وەزعم بە وەزعم. کورە بابە تو واز لەو قسانە بینە. بابت بە مەتەوارێتان نەمردی؟ کورە لێگەڵێ با بمرم. من لە عالەم باشتر نییە. کورە بابە تو بمریم بە تەنیا هەموو قسانە کو بدەمەوە؟ خوایە چوو ئاخری لەسەر قەرد و خسکاری لێدانم خوارد. خا وەرە وەرە جیرانێک نەهات برێ کاکە ولۆ لێیان دایە. کاکە حاقێت حیساب. ئێ دە پێم برێ کێ لێیدا هەتا لە عەم بچم مارکوژی کەم. وەڵا گوڵم خەمیەوەم نییە خەمیەوەم نییە لێدانم خواردیە کەس نەهاتیە. ئەمە دەترسم سبەێ بمرم دوو موسڵمان نەبی بچێ قەبرۆکەشم لێدا قەبرۆکەش. کورە منەتما بە کەس نییە ئەمن دەچم دوو نەفەران دەینم بە پارە با قەبرمان لۆ لێدەن. کورە کام پارە پارە؟ کورە بە قسط. ئەوکە باشە ئەوە چووی قەبر با بە قسط لێدا. ئەێ. ئەدی کفن؟ کورە کفنیش با داکە بچی لەسەر عارەبانێ تۆپەش ئەهەندە بگێڕتەوە لە پاش دازەکەی ئەمە قسطەکەی دەدەینەوە. وەڵا ڕاستەکەی. وەرێ دایە؟ بەرێ وەڵا. وەڵاهی وەزع ئەوها بووە. وابزانم کفن و قەبرەکەشمان دەبتە قست. نانا نابتە قست ئینشاڵڵا دەبتە قەرت. ئەوە چە؟ کورە وەڵڵاهی وابزانم بە قست وا دەمرم. ئەی کورە بابا چێ بە قست؟ کورە بە قست؟ کورە بە قست؟ کورە مردم. Action. تەماشای تەماشای کو دەپاڕێتەوە سا سوار ساڵ 12. Action. یعنی پێت خۆشە بڕۆم ها تاکی وەزبەک چییە؟ بەس بە چیژی من داچێ ئۆخ لێک بچێ بەر سەریان. کاک مام برای من بەس گارە گارە مەکە سێر کەر وسکت بن. بێدەنگ. یاڵا باجی فات Action. چیژم وز بەدایە ئۆخ ئەوە دەبێ بچنە باڵا. ئەوە چییە؟ کام شتی گرانە ئەوە بکە کامەی ئەوە داوای کامەی گران و کامی گران بە هەیە تۆ چت پێ خۆشە داوای ئەویان لێ بکە من مەعمەلەم لەگەڵ کردوون. یەک تۆزی زیا بوو یەک چیژم حیسابی تۆشم کردیە پێم گۆتینە چیژی من دەست لە سسدانە باش. دری مەشچن دری ئاتوژم خۆت زندی با لە بازاڕی چی حال بەدرتا Action. Action. ئەمە سێ دەرێ لە پێش چاوم غەریب نییە ئەدی مامێکە أنا جيت يلا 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 مشكلة معود ئەو مەکسیە دەرێ لە پێش چاوم غەریب نییە ئەدی مامە گیان ئەو ڕۆژە بۆ خۆت ئاگای لێ نەبوو لەسەر عەربانە ڕاوەستا بووم کڕی کچێ پارەمان لەشی وت مەخسی دەکرد ئای ئەڵێ زاد دير دقيقة يعني بروين دير نا نا اعتیادی ئەوە دەنگم نایە کاک. أنا زام زام برام نفسين دل بوي تمشاش دكا باشتر ها وەرە بابا کو لۆ لاینن ئەوە ئەمە لە کەرکوچێ ماوە لە لا تازەی دانیشتیوە خزمەکما بەبەر تەقینەوەی کەتیە أعوذ بالله من الشيطان الرجيم وەڵا کاکە وەزعەکەمە زۆر ئەوە گۆر بکەمە تا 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 تا. وەڵا بەخۆ دەزانی لە کەرکوچ وەزع تەواو ئەمە قسانە نازانم تعامل تعامل نما خۆڵنگ نێ خۆت خکردی کەس نارێ ئەوە حەقەیە دەرم کوڕم خۆم دەزان تۆ حەقە بەس بابت نیتی لەگەر نەبوونی چ دەکرێت؟ ئەوەی مەدەن نەوەسترێ. کورە کوڕم دەزانم چ عەقتە بەس ئەمە نیتمان لەگەر نەبوونی هیچ دەکرێ ئەستەغفیر الله کورە تۆ کفریان لۆ دەکەی ئەو منداڵە منداڵە چی وەرینە؟ زای چما دەبەرێ 4000ەکە لەگە 25000 کە گوتم بە چەند دەبەرێ بە 4000 دەی بەس تەواو تەواو ئەوە ئازۆرەکەی لە خۆیتی ئەمە پێنج وەرەقەی دەدەینێ یاخوا بەخێر بێ مام کەریم گیان وەزعت کووە؟ والله الحمد لله ئەوە مام برا کاکە نام دڵخوازم باش نییە؟ بوو نەکرد.